ئەوانی دوورە دەستەکان کێشە و گرفتیان زۆر زۆر زیاترە لەوەی کە ئەوانی کە لە سەنتەری قەزاکانەوە نزیکن. ئێمە ساڵانی ڕابردوو لەسەر ئاستی قەزاکان ئەنجاممان داوە، ئەمساڵ بە گرنگمان زانی لەسەر ئاستی ناحیەکان بێت، چونکە ئێمە ناحیەکانمان با بڵێین کە ئێستا ناحیە ڕزگاری بۆ بە قەزا، بە ناحیە ڕزگاریەوە نۆ ناحیە ئێستا ئەبێ بە هەشت لە داهاتووە. ئەم هەشت ناحیە هەندێکیان با بڵێن گەورەن، هەندێکیان بچووکن، هەندێکیان مامناوەندن. ئەوانی دوورە دەستەکان کێشە و گرفتیان زۆر زۆر زیاترە لەوەی کە ئەوانی کە لە سەنتەری قەزاکانەوە نزیکن. بۆیە بەپێی ڕاپۆرتێک کە خۆمان ئامادەمان کردو بەدواداچوونمان بۆ کردو زۆر کێشە و گرفتیان هەیە لە کۆی سێکتەرەکان ئەوە نییە سێکتەرێک بێ یا دوو سێکتەر بێ بۆی بە باشمان زانی هەستمان کرد بەڕێوبەری ناحیەکان و کۆمەڵگەی مەدەنی با بڵێن بۆشاییەک هەیە ویستمان ئەم لێک نزیکبوونەوە دروست بێ بۆی لە داهاتوودا کاری جددیتر لەسەر ناحیەکان بکرێت. واتە پێتان وایە کە لە ناحیەکان و شوێنە دوورە دەستەکان پەیوەندی نێوان بەرپرسانی حکومی لەگەڵ چالاکوانی مەدەنی و هاوڵاتیەکان کەمتر لەو سنوورانە؟ بەڵێ بە پێی ئەوەی کە بۆمان دەرکەوتووە بەڵێ چونکە ناحێت دوورە دەستەکان با بڵێن وەکو شێخ تەویل مەدان کۆمەڵێک ناحیەی دیکەمان هەیە ئەمانە دوورە دەستن مەسافەیەکی زۆر لە سەنتەری قەزاکانەوە دوورن و ئەو کەسانەشی کە لەوێ ئەژین زیاتر با بڵێن دانیشتوانی گوندەکانی دەوروبەرن و کەمترینیان لە نێو ناحیەکانن ئەمە وای کردووە کە کەمترین چاو لەسەر لایەنی حکومی بێ لەو لایەنە تەنانەت ئێمە گرفتی چالاکوانیشمان هەیە لەوێ کە ئێستا لەم کۆنفرانسەی کە ئامادەمان کردووە کە چالاکوانی کۆمەڵگەی مەدەنی تیایە زیاتر ناحیە گەورەکانن کە نزیکی سەنتەری قەزاکانن واتە زەمینەسازیەک نەکراوە لەو لایەنەوە ئێمە بۆیە هەستمان بۆ بەرپرسیارێتێ کرد یاخود بۆ گرفتە کرد بۆیە دەستمان خستە سەر ناحیەکان.